سەرەتا بەناوی خۆی گەورەی میهرەبان من تەریفە خالد محەممەد خوێندکاری قۆناغی دوی بەشی زانستی کۆمپیوتەرم سمیایەکم ئامادە کردووە بۆ بابەتی نوێژرا ئەنالیسیس کە تایتڵەکەم بریتیەدا First Order Homogeneous Equations. ئێستاش باڵەتر دەکەمەوە. پێناسەیەک دەربارەی بابەتەکەمان First Order Differential Equation بریتیە لە is defined by an equation dy divided dx equals to fxy of two variables x and y with these functions fxy defined on average in the xy plane. It has only the first derivative dy divided dx, so that the equation is of the first order and no higher order derivatives exist. The differential equation in first order can also be written as let پێناسە ئەکرێت بەم هاوکێشەیە دەریاخۆ دەدەبڕێت بەم هاوکێشەیە dy دابەشی dx یەکسانە بە fxy of لە دوو ڤاریبڵ پێکاتۆ کە x و y لەگەڵ فانکشنێک کە fxy هەروەها لێرەدا یەک داداشەوامان ئەبێ first derivative واتە یەک داداشەوامان ئەبێ کە dy لەسەر dxە و هاوکێشەکە یەک ئۆردەریشی ئەبێت واتە یەک پێداشەوی ئەبێت و زیاتری نابێت هەروەها دەتوانین ئیکویشنەکە بەم شێوەیە بنووسین y prime equal fxy یاخود d divided dx y fxy ئەمەش هاوکێشەکەی ڕوونەکەینەوە dy divided dx یەکسانە بە fy divided dx جەنرال فۆرمەکەیەتی لێ dy divided dx y equally bx لێرەدا dy divided dx ئەکاتە v plus dy divided dx لێرەدا ئەبێ ئێمە ئەو بزانین کە پێویستە y divided dx کە یەکسانە بە v vەکە ڕێگەیسی y divided x واتە لە شەکلەوە بنووسێت v plus x dv divided dx equally avv کە ئەمە حالەکەی پەڕەکەی separation variable v dx plus dx dv equally avv dx اینجا ئێمە separation variable پێشتر بە ڕوومان کردوتەوە کە پێویستە variableی x لەلایەک بێت variableی y لەلایەک بێت واتە x y دەبێت لایەک بن بەڵام لێرەدا ئێمە yمان نییە vمان هەیە ئێستا ئێمە variableی x بەم شێوەیە لێەکەین dx dy dx بە دیڤایدکردنی ستێپی پێش خۆی دەبێت ئەم شێوەیە dx dy dx equally dv divided avv subtract v کەواتە ئێمە داتاشراوەی ئیکویشنی لای چەپمان داتاشراوەی ئیکویشنی لای چەپ کە ژێرەیە داتاشراوەی لەسەرە هەیە کەواتە لینی ژێرە دەکاتە integrating dv divided avv دەتەکمی v plus c کە لێرەدا c نەگۆڕە دەبێت بۆ separation variable ئەو plus c بنووسین سۆلیوشنەکەمان لێرە بە شێوەیەکی گشتی بەم شێوەیە کردووە vمان ریپلیس کردووە لەجێگی y divided x نمونەیەک لەبارەی بابەتەکە y لینی y subtract لینی x subtract 1 dx plus dx dy equally 0 لێرەدا ئێمە v multiply x دەکاتە یاخود یەکسانە بە y لێرەدا لەجێگی هەر وایەک vx دائەنین لە ستێپی دووەمدا vx لەنی vx لەجێگی وایەکە subtract لەنی x subtract 1 dx plus dx dy equally 0 vx لەنی v عفوا plus لەنی x subtract لەنی x subtract 1 لێرەدا وەکو چۆن لای vx دەکات بۆشی لینەکە لێرە بە یاسای ئەدا لێکدانی داداشراو بەم شێوەیە لێ هات لە سنەبی سرێم کە باسی ئەەکەین
dx plus dx dy equals 0. Vx لني b subtract t1 dx plus dx power 2 db plus dbx dx equals 0. طبعا vx لني b subtract t1 dx x أكيد هافش إنش x db plus ab dx equals 0. عشان x كان لما نفس تابع لني b subtract t1 dx plus dx db plus db dx equals 0. b لني b dx subtract db dx plus dx db plus db dx equals 0. بليتن كدينا وكمان أمثلة مع دستو إنجا لسانا إمين دابشي variable x أكين لما b لني b dx dy dx طبعا هؤلاء هاك شكا b لني b plus x dv dy dx b لني b equals 0. integrating يكفوها بفيك أستا بس ما كان وليكي هو مايو dx dy dx dv dy dv لني v equals 0. لني x plus لني c plus لني v تتشاوي شرم على السراهي بويا لني شركة equals 0. لني c x طبعا لني x plus لني c ليرة داب وبا لني c x plus لني y dy dx equals 0. بيكش ليرة بمثلة الأخيرة جاري كيكا بيا كمان كبروبا y dy dx كبيش إيما y dy dx ما تكذب لني y dy dx equally يك dy dx لني y dy dx يكسانا با يك dy dx y x e power 1 dy dx أما جنا صاليش نكريتي أما شموني كيكا dy dy dx equally dy plus dx dy dx أما نمونا كيا صاليش نكشي اشتبع سكين dy dx طبعا dy dx طبعا x جري همبو دوايكا همبو x كاتشكا كداركا ماليرا توسكو كنوه dy dx equally dy دابشي x كويك بيكو x db دابشي dx x سانة 2b plus c1 x dv dx equally ab plus c1. partial integrating equality talk equality كا dv dy b plus c1 طبعا ليرة دا integrating كمان لا غاية شوار سكوتوكا variable x بولا x variable y بولا y بفري separation variable إنجا لني y dy dx plus c1 equal لني x plus لني c كلني c x وهاتو في شباس ماكرو multiply e power 2 y dy dx plus c1 c x أنا بس x y dy dx equal c x subtract 1 كا أجامي كود هاي y equal cx power 2 subtract x. Yes, was.